زانکۆی گەشەپێدانی مرۆیی لە کاتێکدا ئاهەنگی دوانزەمین خولی دەرچوانی ئەنجام دەدات هەمووان شایەتی ئەوەی بۆ دەدەن کە زانکۆیەکە لەسەر بنەمای زانستی و ئەکادیمی سەرجەم دەرچوانی بۆ خزمەتی کۆمەڵگە ئامادە کردووە تاوەکو ببنە فاکتەری گرنگ بۆ پێشکەوتنی وڵات. زانکۆی گەشەپێدان پێمەی هەوڵ و تێکۆشان بەیانی تۆ زۆر بەرزە ئیقرا دروشم و ڕەمزە